پەیمانگای ئابووری و ئاشتی لە راپۆرتێکدا پێشبینی ئەوەی کردووە کە تا ساڵی 2050 زیاتر لە 1 ملیار کەس بەهۆی کێشەی ئاو و خۆراکەوە ئاوارە و دەربەدەر ببن. پەیمانگای ئابووری و ئاشتی IEP دامەزراوەیەکی هێزریە و بارەگاکەی لە شاری سیدنیە لە ئوسترالیا ڕایگەیاند لەگەڵ خێرا هەڵکشانی ژماری دانیشتوان و کارەساتە سروشتەکانی پەیوەست بە گۆڕانکاری کەشوهەواوە پێویستی خواردن و ئاو زیاد دەکات. بۆ هۆیەوە پێدەچێت تا ساڵی 2050 زیاتر لە 1 ملیار کەس ئاوارە و دەربەدەر ببن. پەیمانگای ناوبراو لە راپۆرتی نیشاندەری ئاشتی جیهانی 2020 دا ئاماژەی بەوە داوە بەهۆی کارەساتە سروشتیەکانی پەیوەست بە ئاو و هەوا و کێشەی ئاو و خۆراکەوە کە لە ئەفریقا و خۆرهەڵاتی ئاسیا و خۆرهەڵاتی ناوەڕاست تا دێت ڕوو لە زیادبوون دەکات ڕەنگە ژمارەیەکی زۆر کەس دەربەدەر ببن. تایبەت بە پرسی گۆڕانی کەشوهەوا راپۆرتەکە زیاتر لەسەری ڕۆشتووە و مەترسی ئەوەی داوە گۆڕانی ئاو و هەوا لە ئەفریقا 86 ملیۆن کەس و لە باشووری ئاسیا 40 ملیۆن و لە ئەمریکای لاتین 17 ملیۆن کەس ڕوبەڕووی کۆچ بکاتەوە. هەر لە درێژەی راپۆرتەکەدا هاتووە لە کاتێکدا پێشبینی دەکرێت ژمارەی دانیشتوانی جیهان لە ساڵی 2050 بۆ 10 ملیار بەرز ببێتەوە. لە هەمان کاتیشدا ڕەنگە بەهۆی زیادبوونی ململانیە و پێکدادانەکان لە پێناو گەیشتن بەسەر چاوەکان نزیکەی 1 ملیار و 200 ملیۆن کەس ناچار بە کۆچ ببن. ساڵی ڕابردوو بەهۆی ڕەوشی ئاو هەوا و پێکدادانەکانەوە نزیکەی 30 ملیۆن کەس ئاوارە و دەربەدەر بوون. ئەو مەترسیانەشی کە بوونەتە هۆی دەربەدەری و کۆچ بەسەرۆکارەکانی نەبوونی خۆراک و نەبوونی ئاسایش و زیادبوونی ژمارەی دانیشتوان هەروەها کارەساتی سروشتی و لافا و وشکە ساڵی و گەردەلوول و بەرزبوونەوەی ئاستی دەریا و بەرزبوونەوەی پلەکانی گەرما دابەش بووە. ئەمە لە بەشێکی دیکە راپۆرتەکەدا هاتووە. هەر بەپێی راپۆرتەکە لە ماوەی 40 ساڵی ڕابردوودا کارەساتە سروشتیەکانیش 3 هێندە زیادیان کردووە. راپۆرتەکەی پەیمانگای ئابووری و ئاشتی ئوسترالی نووسیوێتی دوور نییە تا ساڵی 2050 لە سەدا 20 وڵاتان ڕوبەڕووی کێشەی خۆراک و لە سەدا 27 ڕوبەڕووی کێشەی جددی ئاو ببنەوە، چونکە لە 40 ساڵی ڕابردوودا بەکارهێنانی ئاو لە سەدا 40 زیادی کردووە. لە کۆتاییدا پەیمانگای ئابووری و ئاشتی بە دووریشی نازانێت ئەو وڵاتانەی کێشەی خۆراکیان هەیە لە ئێستادا و بەهۆی پەتای کۆرۆناوە نەبوونی ئاسایشی خۆراکتیاندا 4 هێندە زیاد بکات.